سابیر کوردستانی، ئەو هونەرمەندەی کورد کە بە بێ بوونی چاو لوتکەی هونەری کوردی بینی و بۆی هەڵگەڕا. لە توێژینەوەکانی مرۆڤناسیدا و لای مالینۆفسکی باس لەوە دەکرێت کە بینین لە سەیرکردن قووڵترە، واتە مەرج نییە ئەوانەی سەیر ناکەن نەتوانن ببینن، بەڵکو زۆرجار ئەوانەی چاوی سەریان نییە ڕۆشناییەکانی بینین و جەوهەر باشتر درک دەکەن. فەیلەسوفی واقعی ئەرستۆ تاڵێست لە بابەتی جوانیدا سەرنجێکی فەلسەفی زۆر قووڵ دەردەبڕێت کاتێک دەڵێ لە بابەتی جوانی بگەڕێن بۆ کوێرەکان. ئەمە بەو واتایەی کە جوانی ئەوەندەی پەیوەستی لێکتێگەیشتن و درککردنە ئەوەندە پەیوەستی چاوی سەر نییە و سەیرکردن ڕۆڵی لە دیاریکردنی جوانیدا نییە. سابیر کوردستانی یەکێک لەو پایە و مێرگانەی هونەری کوردییە کە بەبێ چاوی سەر توانیویەتی ببینێ و تێگەیشتنی لە جوانی هەبووە. ئەو لە کاتێکدا پێناسەی جوانی دەدا بە ئێمە کە خۆی هەردوو چاوەکانی لەدەست دابوو. لە کوردەواریدا دەوترێت هەر کەس ڕۆشتنی وەک نابیناکان نەبێ ئەوا زوو تێدەکەوێت. مەبەست لەو پەندە ئەوەیە پێمان بڵێ نابیناکان تا شوێن قاچیان نەدۆزنەوە پێیەکانی خۆیانی بۆ ئاڕاستە ناکەن. واتە تا نەزانن شوێن قاچیان هەیە قاچ بەرەو ئەو شوێنە ئاڕاستە ناکەن. هەر بۆیە ئەوەندەی چاوساغەکان هەڵدەدێرن و لە ڕێرەوی خۆیان دەترازێن نیو ئەوەندە نابیناکان تووشی هەڵدێران نابن و لە یەکەکانی تریشدا کەمتر دەگلێن. سابیر کوردستانی کوڕەکەی بابە گوڕگوڕ، گوڕێک لە سابیرەوە بۆ هونەر و گۆڕێک لە کەرکووکەوە بۆ بەخشینی پایەیەکی تر بە هونەری کوردی. ساڵی 1970 بە تەواوی لە چاوی هەمووانەوە دەرکەوت و دەستی کرد بە گۆرانی. ساڵی 1971 گۆرانی تایبەتی بە خۆی تۆمار کرد. ساڵی 1955 لە کەرکووکی دابڕێندراو و هەڵبڕاو لە نیشتیمانی باشوور، سابیر کوردستانی چاوەکانی بە دونیا هەڵدێنێت. بەڵام گەر نەخۆشی بۆ مرۆڤەکان کوشندە و ناخۆش بێ، ئەوا بۆ سابیر کوردستانی پێچەوانە بوو، چونکە چارەسەرێکی هەڵە چاوەکانی لە سابیر کوردستانی سەند و کردی بە گرێیەکی ئەبەدی لە ژیانیدا بە جۆرێک کە بەو جۆرە ئاوازێک بچڕێ و بڵێ بە پاشگری ناوەکەیەوە ڕەنگدانەوەی ئەو عیشقە بوو کە بۆ کورد و کوردستان هەیبوو. هەرچەندە سابیر کوردستانی لە بارودۆخێکی ئابووری باشدا گەورە نەبوو، بەڵام سەرمایەدارێکی گەورەی هونەرەکەی خۆی بوو، هەگبەکەی پڕ بوو لە ڕەسەنایەتی و لە تێکستەوە تا نەبرە شیرینەکانی، خۆی ڕابەرایەتی ڕێچکەکەی دەکرد. کوردستانی لە قووڵایی ژیانی خۆیەوە هونەرەکەی پێشکەش دەکرد، هەموو ئازار و کولانەوەکانی خۆی بە سۆزێکی غەریب دەچڕی و دەیویست ئەو گۆرانییەی سابیر کوردستانی کە خۆی دەیچڕێ بوو بە واقع کاتێک دەیوت، پەرێشانم، زۆر نەخۆش و پەرێشانم، دەردێکی وەهام تووش بووە لەم شارە نییە دەرمانم. کوردستانی لەو ڕۆژەدا دەردێکی وەهای گرت نەک لە شارەکە بەڵکو لە جیهاندا نەبوو دەرمانی. سەرەنجام لەو ڕۆژەدا بە هۆکاری ڤایرۆسی کۆرۆنا گیان لەدەست دەدات.